تامەزرۆی دەنگتم، تامەزرۆی دەنگتم کە ناوم بێنێ، تاسەی دڵەکەی بێ ناز بشکێنێ. من زارتم ئەوێ بڵێ و بێتە گۆ، دووریت ژانێکە خوێن لە چاو دێنێ. تیشکی ئەو چاوەی ئێستا لێم ونە، وەک تیرێ دەڕوا بە گشت دەروونا. دوایین هەناسەکانی گوڵشەنی شیعر بە شێوەیەکی بەهاردا کێشرا. وەک بەهار بۆ هەمیشە سینە دەبڕێ و دەچێتەوە خۆت. گوڵشەن بەرنامە دڵگیرەکەی گەڕیان میدیا و نێو دڵی شاعیران و نووسەران و هەوادارانی. ئەمڕۆ لە دوا بەرنامەی وەرزی سێدا کۆبووینەوە و دوا نازی دەکێشین. بەخێرهاتنی هەموو شاعیران و دۆستان ئەکەین ئەمڕۆ بۆ سێیەم کۆڕی گوڵشەنی شعر. بەخێرهاتن سەرچاو، هاتنتان جێگەی ڕێز و سوپاسە. کاک جەزا با بفەرموێت بۆ خوێندنەوەی سوپاس و بەخێرهاتنتان. گەرمی بەخێرهاتنی ئێوەی ئەدیب و ئێوەی نووسەر و ئێوەی شاعیرەکەم. بەخێر بێن بۆ ئەم شوێنە پیرۆزە کە ناوی هۆڵی خاکە، یاخوا بەخێر بن هەموو لایەک لەم ئێوارەیە. لە دەزگای میدیایی گەڕیان ئێمە هەموو لایەنەکانی ژیانمان بە گرنگی سەیر کردووە، لەوانە لایەنی شعر و ئەدەب و ڕۆشنبیری و لایەنی فەرهەنگی و کولتووری و هونەر و لایەنی کۆمەڵایەتی. ئەوەی کە لە دەزگای میدیایی گەڕیان لێی نزیک نابینەوە سیاسەتە. تەنها ئامانجمان لە گەڕیان میدیا ئارامکردنەوەی هزر و ئارامکردنەوەی دەروونی ماندووی ئەم کۆمەڵگەیە، ئەم هاوڵاتیە خۆشەویستانەیە کە بەڕاستی هەموو ماندوون بەدەست قەیران و بەدەست نەهامەتیەکانی ژیانەوە. گوڵشەنی شیعر یەکێکە لەو بەرنامە جوانانەی وا 2 ساڵی تێپەڕاند، خۆبەخشانە، ماندوونەناسانە هەموو کارمەندەکانی گەڕیان میدیا، من هەموو جارێک دووپاتی یەکەمەوە، هەموویان کەسانی ماندوونەناس و خۆبەخشن و خۆنەویستن، تەنها لە پێناوی ژیان و جوانکردنی ژیان و خۆشکردنی ژیانە ئەوان بەردەوامن لە بەرنامەکانیان. سەرجەم کارمەندەکان، بە تایبەتی ئەم دوو پێشکەشکارە خۆشەویستە، هەردوو شاعیری بەتوانا خاتوو ئارەزوو محەمەد، کاک هاشم چەمخارە، کە بەڕاستی 2 ساڵە بەردەوام بەرنامەیەکی زۆر زۆر جوان پێشکەش دەکەن لەگەڵ دیدار لەگەڵ شاعیرانە. بە خۆشیان دیارە وەکو دوو شاعیری زۆر خۆشەویست شاعیرەکان هەموو جارێ بەسەرەکەنەوە، بەرنامەیەکی جوان ئەبێ بە ئەرشیفێکیش کە لە تەلەڤیزیۆنی گەڕیان ئێزدی و لە ڕادیۆی گەڕیان ئەمێنێتەوە بۆ مێژوو ئەو بەرنامانە. سوپاسی هەموو شاعیرانەکەم کە لە ماوەی ڕابردوودا لە بەرنامەکانی ئێمەیە ستۆدیۆکانی گەڕیان میدیایان جوانتر کرد. سوپاسی ئەوەکەم کە ئامادە بوون لێرە. بەخێر بێن هەموو لایەک. سوپاستان. ئەمڕۆ مامۆستایەکی کوردی ئەم دروشمەیە وتەوە: ژی وەک ژینا، وەک ژیانەوە. نانا ژینا، نەمردووی تۆ، نەمردووی تۆ. ناوت وێردی لێو و زارە، لێی تۆقیون خێڵی درۆ. ئێمە شایی دەکەین، هەڵدەپەڕین لەسەر گۆڕی دوژمنان، تا بزانن هیچ کەند و کۆسپێ ناتوانێ بمانبەزێنێ لە تێکۆشان. بسکت دەنگی گەروویەک بوو پڕ پڕ لە ژیان، هاوارێک بوو لە بەرخۆدان. تاڵە تاڵەی ئەو پرچانەت وا بوون بە دەنگ، دژ بە زۆردار هەمبەر تفەنگ. وەک تیشکی تاو لە بەیاندا ڕووناکت کرد مەڵبەندی ژین، بڕوات ڕواند ورەت کرد شین. خۆشەویستان و ئازیزان، ئەچینە لای ئەو شاعیرە خۆشەویستانەی لەگەڵماندا بوون، زۆر زۆر خۆشەویست. لە سەرەتادا مامۆستا ئەمین سەپانی قەدرگران، پێکەوە پێشوازی لە بەڕێزیانەکەی. ئازیزان بەخێر بێن. خۆمە خۆشحاڵەزانم بە دیداری کۆمەڵێ شاعیری ئازیز، کۆمەڵێ هاوڕێی خۆشەویست شاد ئەبمەوە. چەند خولەکێک بە شعری. کورت کورت بۆ ئەوەی ماوەکە بواری ئەوە بات کە هەمووتان بە شێوەیەکی یەکسانی بابەتەکان پێشکەش بکەن. وتیان عەشق بەری دوورە. وتیان عەشق بەری دوورە، نشێو و هەڵدێری زۆرە، عاشق نەبێ کەس ناتوانێ دنیا تەیکا بۆ جێژوانێ. وتیان عەشق زۆر گرانە، هێز و بازووی زۆری دەوێ، عاشق نەبێ کەس ناتوانێ بۆ چرکەیە توخنی کەوێ. وتیان عەشق ئازار و مەینەتی و ژانە، خەمێ ئەڕوات خەمێکی کە لای میوانە، عاشق نەبێ کەس ناتوانێ لەم ئەفسوونە سیحراوییە تێبڕوانێ. کاکە جەزا لێرەیە و ئیبراهیمی میلۆدیش ئەو کاتە لێرە بوو. ئیبراهیمی قادری و بەندەیش لە هەینێکا بەشداریمان کرد. ئەو وەختە کاکە حەمە پاکژ منی ئیختیار کرد وتم ئەمینیش بەرن بۆ ئەوێ با تۆزێ شعری عەشق و شانامەتان بۆ بخوێنێتەوە. ئەو وەختە ئێمە شعرەکە بۆ ئەوەی درێژە نەکێشێ کە بەیانی ڕۆشتم لە جادەی ئۆرزی دوکانەکە بکەمەوە سەیرم کرد فریشتەیەک لەسەر ڕێگەکەمان ڕاوەستاوە وامەزانی هاتووە قڕتاسێ بکڕێ. وتم فەرموو، وتی وەڵا ئەو شعرەی ئەمشەو خوێنتەوە هەمووی باسی جوانی من بوو. ڕۆژێ کچێک لەسەر ڕێما ڕاوەستا بوو وتی مامە ئەو شعرەی ئەمشەو خوێنتەوە هەمووی باسی جوانی من بوو وەک ئیلهامی شعری گۆران بە سروشتا ئەچوویتەوە وردە وردە بە جەستەی پڕ لە جوانیم دا شۆڕ بوویتەوە. وتم پەریزادە ئەوەی وتم هەمووی ئەندێشە و خەیاڵ بوو و لە ئاسمانی شیعری منا ئەستێرەیەک نەبوو دوور لە سایەقەی ساماڵ بوو. ئەو نازارەی کە بە خەیاڵ ئەم هۆنراوەم بۆ دانابوو ئەوە تاپۆی جوانی ڕۆحی پاکی ئیبراهیم ئەمین باڵدار بوو زۆر سوپاستان ئەکەم. دەردەکەم کاری دەردەکەم کاری ژینم نەبوونە هەرچی من دەیڵێم هەر واو و نوونە ناکا ڕەحمێ خۆ نابینێ حاڵم حاڵم لە دوور تۆ شێواو زەبوونە. شاعیری خۆشەویست ئیسماعیل تاڵەبانی با بفەرمێ بۆ ئێرە بۆ خوێندنەوەی دەقێک. ئەم کاتەی هەموو لایەکتان باش خۆشحاڵم کە لە دیدەنی دیداری ئێوەیان خۆمە بینمەوە بە خێراتنی هەموو لایەکتانەکەم دەمەوێت لە ناخی دڵمەوە سوپاسی تەواوی ستافە جوانەکەی کەناڵی گەڕیان تیڤی بکەم کە هەمیشە دەروازەیەک بووە بۆ دەرخستنی ئێمەی ئەدیبان و هونەرمەندان و زۆر سوپاسی برا و هاوڕێی خۆشەویستم کاکە جەزای ساز و تەواوی ئێوە بکەم کە حزورتان هەیە. هەڵبەت پەریجان و دڵ و دیدەم یەکێکن لەو شعرانەی کە من پێم خۆشە لە زۆربەی کۆڕ و کۆبوونەوەکاندا بیخوێنمەوە. چاوم هەروا لە ڕێتدایە پەری گیان. چاوم هەروا لە ڕێتدایە پەری گیان. دڵم هەروا لە مشتمایە پەری گیان. لە ئینتیزاری ڕێی هات و نەهاتت دەنگی پێت وا لە گۆمدایە پەری گیان. زەمەن هەروا بێ پەروایە پەری گیان. دەربەستی من و تۆ نایە پەری گیان. تەمەن دەڕوا و لە ڕێی داوای دەبینم گۆڕستانی تەمەن نایە پەری گیان. ڕێگای ئێمە بۆچی وایە پەری گیان؟ نشێوی و سەختی زۆر تیایە پەری گیان. سروشتی ئەم ئەوینەی ئێمە وابوو شنەی شەماڵێک لێی نایە پەری گیان. ئەو هێمایەی لە ئێمایە پەری گیان. گەنجێ تروسکەی تێدایە پەری گیان. نە تۆ دێی و نە من دەستم دەگا پێت ئەم ئازارە لە بن نایە پەری گیان. ئەمن چی بکەم کە ئاوایە پەری گیان خۆری ئاواتمان هەڵنایە پەری گیان لێ ناگەڕێن کە هەنگاوێک بەڕێکەین دووریمان کۆتایی نایە پەری گیان. دڵ و دیدەم هەموو شەو تا بەیانی ئەسرین دەڕژێ لە چاوی تاڵەبانی. پەشێوی شێوەتم شێواوم وەک شێت کەناری پڕ ئارامی و ئاوەدانی. کە تۆ گوڵ دەگری لە باخچەی ئەوینم بەجارێ بۆن خۆش ئەبێ دەشتی ژینم. سەرت دەرکا بپشکێ وەرزی تۆیە دەبا ئیتر پەڕە و ڕەنگت ببینم. پەنام دا ئەی پەناگەی بێ پەناییم گلێنەی نێو بیناییم ڕۆشناییم دەواری پڕ هەوارت لێرە هەڵدا ئاواز و مۆسیقای بۆ دڵنەواییم. پەڕیوە ڕەنگ و ڕووم لە ڕەنگی سوورم بە ڕوحلاتم هەرچەند بە جەستە دوورم لە دەرگای دڵ مەدە و لێدانی ناوێ تۆ لە دەست بەم هەرگیز لە خۆم نابوورم. لە ڕێی ئەم عیشقەدا لادا بۆ تاوێ هیچ بندارێک وەک من پشووی تۆی ناوێ لە ساو سێبەرما سەر خەوێک بشکێنە عاشق کەی هەمووان ئەبینێت بە چاوێ. دووبارە ڕێز و خۆشەویستیم قوربانی هەمووتان بم. زۆر سوپاس. تۆ تۆ لە نەفەسی ئەو گۆرانیە چاو کاڵانەی کە زۆرم خۆش دەوێن تۆ لە تنۆکی ئەو بارانە ڕوومەت تەڕانەی کە بە عیشقەوە داکەن. تۆ. لە پیاسەی ئەو شەقامانەی گوڵەکان نازی تیاکەن، ڕێبوارەکان دڵ دائەنێن، مۆسیقا سەمای تیاکە. ئەچینە لای خاتوونێکی قەدرگران، خاتوو سەمیرە ساڵح، با پێشوازی ئەو بفەرموویت. سڵاوتان لێبێ و ئێوارەتان باش. هیوادارم ئێوارەیەکی پاییزانی شاعیرەتان بێت. بەڵام من وابزانم هەڵەیەک هەیە کە من شاعیر نیم نووسەرم. سوپاسیان ئەکەم، سوپاسی کە ستافی گەڕیان میدیاکەمەوە بەرنامەی گوڵشەنی شعر. ئەو کاتەش کە بەشداریم کرد تەنها وەکو دەقێکی نووسین وەکو ڕۆمانەکانم بەشداریم کردووە. ڕاستی من ناتوانم بۆ هەستە شاعیرانە زۆر زۆر قوڵ بچمە ناو ڕۆی شاعیر و یاخود نووسینێکی زۆر باشەوە. هەتا دوێنێ ڕاستی حەزم کرد مامۆستا محەممەد پاوگشیشی لێ نەبێ، بەس خۆی لەوەیە. ویستم تۆزێ خۆم جدی کەم تا ئەجەنداکەی ئارزوو خانم بۆ هات. تۆزێ شعری مامۆستا محەممەد پاکژم خوێندەوە، قاوەیەکم گرت بەدەستمەوە، دوان سیان ڕۆشتم، وەڵای تر هەر چۆن بۆ هیچم بۆ نەهات تاوکو شعر بنووسم و تاریکەمە پێشکەش بە ئەمڕۆ. چوومە سەربان، وتم با تۆزێ هەستێکی شاعیرانەم هەبێ هەتاوەکو بتوانم بۆ ئەمڕۆ پێشکەشی کەم. سێری ئاسمانم کرد و سێرە هەرچیم کرد مانگم نەبینی. دوایە سەری مۆبایلەکەم کردی تەنێک بە ئاسمانەوە، دواتر سەری خوارەوەم کرد و light هات بەرەڕووم، ڕام کردە خوارەتر نەمزانی ڕاستی فڕام هەڵیان نام چۆن چوومە خوارەوە نازانم. دواتر مێشکم فۆرمات بوو نەمتوانی شعر بنووسم. سوپاستان ئەکەم تەنها ئەوەیە کە چەند دێڕێکی دەقێکی شعری ناو لە نووسینی ناو ڕۆمانەکەمە خوێنمەوە، هیوادارم بەدڵتان بێت. سنگم دێشێ، وام گومانە دڵ نیەتێ بێتە دەرێ، بێ هیوا بووە لە خۆم و خۆی دێ کە هانات بۆ بەرێ. ئەگەر هونەر و ئەدەب نەبووبان، مرۆڤ لە دۆخێکی ئاوادا ڕووی لە کوێ کردبایە؟ ئەگەر یا مەگەر ڕۆ چووبایەتە ناو خەرەندەک و چاوی داخستایە و خۆی فڕێ بدایە خوارێ. هێشتا دەنگی گریانی من و دەنگی هەنگاوەکان و پێکەنین و قیژەکانم نابیستێ. وەکو دایکێک کوڕەکەی ئەنفال بووبێت و باوکێک کچەکەی لێ ون بووبێ لە کیمیاباراندا، منیش چاوەڕێم، چاوەڕێم بێیتەوە بڵێم هەموو ئەمانە خەو بوون. من هەر چاوەڕێم تا ڕۆژی لەسەر شاشەی مۆبایلەکەم ژمارەیەک دەربکەوێت و پێم بڵێ کەس وەکو تۆ عاشقی من نەبوو. پڕ بەدڵ بیرت ئەکەم، خۆشم دەوێی بمبورە، من دڵنیام باشترین کەس نیم لە ژیانی تۆدا، بەڵام لەوەش دڵنیام ڕۆژێک دێ کە ناوی من دەبیستیت و زەردەخەنێک دەکەوێتە سەر لێوت و دەڵێیت تۆ هەموو ئەوانەی تر جیاواز بوویت، بەڵام دوایی چی؟ ئەوەتا من ڕۆژ بە دوای ڕۆژ تامەزرۆییم لەدەست ئەدەم و ئاهێک و هەزار حەسرەت و ناڵەیەک و سەدان خەفەت تاپۆ کراون لەسەر ناخم. ئێستا من لە هەموو کاتێک زیاتر بیری ماڵەکەمان دەکەم، نا، بیری کۆشکەکەمان دەکەم. کە وەکو پاشایەکی سەرگەردان حەمی و تاڵان کرد و دەرگاکەت کردەوە تا پاسەوان و کەنیزەک و کۆیلە و تیرهاوێژ و ڕاوچیەکان بێن و فەرهودی بکەن. بیری ئەو ماڵە دەکەم کە بۆنی هەناسی هەردووکمانی لێ دێت، کە هێشتا ڕووناکی مۆمی ساڵیادەکەت تێدا دەبرسکێتەوە. ئێستاش بە یادی ئەو ڕۆژانە دەچمەوە ناو تەماشای ماڵەکەمان دەکەم. ئەو ژنەی کە هەر جارەی ئێمە دەچووین، ئەو خەریکی سڕینی شووشەی پەنجەرەکان بوو، ئێستاش هەر خەریکە. ئەو دەیەوێ ڕووناکی ڕوونتر بێتە ماڵەکەی و لە ماڵەوەش ڕوونتر دەرەوە ببینێت. منیش هەمان ئەو چاویلکەوە لە تاو گریانەکانم لە چاوم کرد لە هەمان ئەو ماڵەدا خاوێنی دەکەمەوە. چاو لە ڕێتم تا بێیتەوە تۆزی سەر چاویلکەکەم بسڕیت و بەڵام نازانم ئاخۆ تەمەن و چارەنووس وەکو موعجیزەیەک دەتهێنێتەوە یان وەکو بەردێک بکەوێتە قوڵایی دەریایەکەوە بۆ ئەبەد ون دەبێت. مرۆڤ بە درێژایی ژیانی خەو دەبینێت، خەونی هەیە. منیش مەیلداری ئەوەم لەپڕ چڕنوقێکم لێ بگریت و بڵێی هەستە، هەموو ئەوانەی بینووتە خەو بوون، من خەونەکەی تۆم. سوێند بێت کە هاتیتەوە هەرگیز ناهێڵم بڕۆیت، لەبەر چاوەکانم تا ئەبەد ناخەوم، بۆ ئەوەی دیسان خەوی دابڕان نەبینمەوە. سپاس بۆ ئێوە، سپاس بۆ ئامادەبوونتان، دەستی هەموو لایەکتان خۆش بێت. سپاس. بە گیانمدا گەڕا سێ دەرد بە یەک جار. غەریبی و ئەسیری و غەمی یار. غەریبی و ئەسیری چارەیان دێ، غەمی یار و غەمی یار و. خەمی یار. شاعیری خۆشەویست کاوەی شێخ سەلام با بفەرموێ بۆ خوێندنەوەی دەقەکە. بە دوو شیعر بەشدارە بم لێرە لە خزمەتانە. شیعر یەکەمم حیزب. لەگەڵ هاوسەر و مناڵا کۆبوومەوە. لەگەڵ هاوسەرم و مناڵا کۆبوومەوە. هەلاجی سوودی نەماوە و شەرچێتیش باوی نەماوە. ئێمەش تا کەی دەرگا و پشتێنی ئەم و ئەو بۆ پارەی نان ڕاوەشێنین؟ بڕیارمان دا ئێمەش حزبێک دامەزرێنین. شعری دووەمم بۆ ناوی فەرهەنگە. نازانم بۆ فەرهەنگەکان وشەیەکیان تێدا نییە، پێنووسەکەم هەر ئەڕوات و شوێن پێیەک بەجێ نامێنێ. نازانم بۆ فەرهەنگەکان وشەیەکیان تێدا نییە، پێنووسەکەم هەر ئەڕوات و شوێن پێیەک بەجێ نامێنێ. پەنجەکانی خەیاڵیشم تابلۆیەکی شایانی تۆ نانەخشێنێ. چونکە نامەوێت وشەیەک بجوومەوە کە لە زاری هیچ عاشقێکدا گوترابێ. دەربڕینێک نادۆزمەوە بۆ گوێچکەی تۆ پێت بڵێم و نەبیسترابێ. ئاخر لە ناو دێڕەکانە ژن گوڵێ ئاخر لە ناو دێڕەکانە ژن گوڵێکی سوور و جوانە، ژن گوڵدانە، ژن فریشتە و ژن پەپوولە و ژن کانییە و ژن باڕێزە و ژن چڵە پۆپەی دارەکانە. جارێکی تر ژن دەریایە و جارێک هەورە و شەماڵێکی ئارامبەخش و تریفە و شەونم و ئاونگ، جارێکی تر نیشتیمانە. ژن کۆترە و ژن تەوارە و ژن بژوێنی پڕ نێرگزە و هەڵاڵەیە و جارێک بەفرە و جارێکی تر نمەبارانێکی نەرمە و جارێکی تر ژن گەنمە و بەروبوومی جوتیارانە. ژن هەناسە و دڵ و ڕوح و خۆشەویست و ئازیزێکی میهرەبانە، ژن شکۆیە و ژن ویژدان و پەناگەی ئارامی دڵ و ئەفسوونی خەیاڵەکان و پەلکە زێڕینەی بەهار و ئەستێرەیە و مانگ و خۆر و کاکێشانە. ژن چرایە و ڕووناکی دڵی تاریک و خەندەی لێوی دڵشکاو و فرمێسکی مناڵەکان و شاژنێکی خانومانە. ئاخر نابێت من وشەیەک نەدۆزمەوە وەک خوناو کە بە گردنتا هەڵیواسی، وەکو شیعرێک بیڵێیتەوە، وەک ئەڵقەیەک لە پەنجەدا چریسکەی بێت. وشەیەک لە دێ ڕۆحما بەڕێوەیە، چاوەڕوانم دەبێ کەی بێت. سوپاس. سەرەتا بە ناوی خۆم و هەموو بەشداربووانی هاوڕێ و ئازیزەوە بە خێراتنی هەموو لایەکەکەین. پێم خۆشە هەر بە ناوی هاوڕێ شاعیرەکانمەوە سوپاس و پێزانینی زۆرم بۆ دەزگای میدیایی گەڕیان و کاک جەزا و ستافە ئازیزەکەی، هەروەها بۆ بەڕێوەبەر و کارمەندانی هۆڵی خاک کە هەموو جارێ ئەرگە کێشن و دووبارە سوپاسی کاک جەزا و کاک ئارانیش دەکەم کە بە ئاوازە جوانەکانیان تێکەڵ بە دنیای شعرە بنەوە. وەک هاوپشتییەک بۆ ڕۆژهەڵات کورتە شیعرێک ئەخوێنمەوە، دواتر ئەچمە سەر ئەو شیعرەی کە بۆ جەنابتان ئەخوێنمەوە. من سێ جگەرگۆشەم هەیە گیانە من سێ جگەرگۆشەم هەیە گیانە یەکەم شعر دووهەم باهۆز سێهەمیشیانم باسانە لە هەر سێکیان لام ئازیزتر هەر چوار پارچەی کوردستانە. ئەو بەڕێزە ئیشارەتی کرد ئەڵێ دووبارەی کەرەوە لە خزمەتانا دووبارە یەکەمەوە شعرە. من سێ جگەرگۆشەم هەیە گیانە یەکەم شعر دووهەم باهۆز سێهەمیشیانم باسانە. لە هەر سێکیان لام ئازیزتر هەر چوارپارچەی کوردستانە. قوربانتان بم. سپاس. ڕازی شعرێک. ئەمشەو دڵم فەرمانی کرد شعرێ بنووسم بۆ گوڵێ. شیرین بێ وەک هەنگوینی شاخ دیاری بێ بە تاقە دڵێ. ئەمڕۆ بارانی خۆزگەیە جەستەی خوسانم بێ پۆشاک گەر تۆ نێرگز و شەهلابی لە پێناو تا ئەبم بە خاک. ئەمشەو گۆرانی ڕازی دڵ جەستەی سڕمی خستە سەما بە ونبوونت لە پێش چاوم منیش ونەبم لە خەما. ئەمڕۆ ئازیز سەفەری کرد ئەمڕۆ ئازیز سەفەری کرد بڕیارە پاییز بێتەوە کێ بەرپرسە لە سووتانی ئەم دڵەی من نەتوێتەوە سپاستانەکەم. نەسرین تەنیا شاعیری خۆشەویست با بفەرمێ بۆ خوێندنەوەی دەقەکەی. وڵاتی خەم دوا دیداری ڕۆژهەڵاتم ئازار و ژان بوو خەڵاتم شاری دەرد و وڵاتی خەم کوچە و شەقام کوچە و بازاڕ شەقام ماتەم ساردی مرۆڤ ژیان ئەستەم گیرفان بەتاڵ حاکم بێ خەم شێرپەنجەی دڵ بەبێ مەرهەم خەزانی ئەشق گریانی شەم زووخاوی دڵ شەرابی سەم بۆ کڕوزی هەناو هەردەم شکۆی ژنان شکا بەجەم. گەنجان پیر و پیران بێ ژەم. لوورەی گورگە و جەستەی ئادەم. تەمتەمانی تاماری تەم. ئاسەواری زوڵم و ستەم. جەرگم خوێنە و نزا دەکەم. دایم هەست بە سزا دەکەم. پڕ بە گەرووم هاوار دەکەم. کە تۆم هەیە و کە منت هەم بۆ بێکەسی وڵاتەکەم. گەڕان بە دوای خۆمدا. ماوەیەکە خۆمم لە ناو ئاپۆرەی ماسکەکاندا ون کردووە. بۆ گەڕان بە دوای خۆمدا سەیری ئاوێنەکە دەکەم و لەگەڵ ڕاستییەکاندا دەدوێم. ڕاستی ڕوخساری تێکشکاو و. چرچولۆچی شاڕێی تەمەن و بووکە بەفرینەی باڵاپۆشی پرچ و ناخی پڕئازار و ویژدانی هەمیشە زیندووم پیشان ئەدا و دوورم دەخاتەوە لە ئاپۆرەی ماسکە ڕەنگاڵەکان و پێم دەڵێ تۆ ئەمەی. جوانی، باڵا، ڕەنگی پێست، گریان، پێکەنین و هەموو جووڵەکانم وەکو خۆی نمایش دەکات، بەڵام گومانێک لە بێ باوەڕیدا دەمهێڵێتەوە. ئاوێنە بەو هەموو ڕاستگۆییەوە چۆن ڕاست و چەپم بە هەڵە پیشان ئەدا؟ زۆر سپاس. ئێوە نەبان جوانی هەچوو کچان ژنان ئێوە نەبان بەهار هەزار جار بگریا پاییز هەزار جار بمردا سەوز نابوو دارستان ئێوە نەبان بەهار ئارایشی نەئەکرد ئاسمان جارێ لە قەندیل و جارێ لە زاگرۆسی کۆنا بەفری سپی دانەئەکرد، بەهەشت بەو هەموو جوانییەوە ئیعلان و نازی نەئەکرد، ئێوە نەبان دۆزەخ ئەهاتە سەر زەوی، چی ئیبلیسە دەوریانەدام، فریشتە گۆڕی هەڵەکەند، مەترێ ژێر زەوی ماچەکرد، ئێوە نەبان. ئەی داد هەی بێداد چ دەقەوما خۆتان داینێن وای لە ئێوە کچان ژنە چەند جار ڕووناکین بۆ ژیان زۆر سپاس. ئەچینە قەرەداخی خۆشەویست و مامۆستا دێنشینی پایەبەرز با بفەرموێ لەگەڵماندا بێت. ئێوارەی هەموو لایەک باش زۆر خۆشحاڵم بە ئەوەی کە ئەمڕۆ لێرەیە زۆربەی زۆری شاعیران و نووسەران و لە نوخبە زۆر زۆر بەڕێزەکانن ڕاستی من شعرێکم ئامادە کردبوو کە تۆزێ خەمگین بێ بەڵام هەموویان وازام شعری خەمگین و تۆزێ نیشتمانی و نەتەوایەتیان پێشکەش کرد من حەزم کرد تۆزێ کەشەکە بگۆڕم و جیاوازتر لە ڕێستان نازانم کاتەکە چەندێکە بەتەمام دوو شعر پێشکەش کەم ئەگەر بوار هەبێت. شعر یەکەمیان بە زاراوەی هەورامییە کە نزیکی دە ساڵەکە بێ نووسیومە هیوادارم لێ تێبگەن. پەی لەیلی بێ مەیل چەمان چون چەمەن قەڵوەزەی ئەشکەن قامەت چون سەروی بێ ئاوەن وشکەن خەوەر بێ مەیلیم بەردێ پەی لەیلیم دڵ ئەو هونهوورەی کەمێ پێوەش کەن. دەمێوەن تەژنەی هوونی جەسەمەن وە تاسەی ڕوانین زامی خەسەمەن. پەی ساو سەوزەوار ئەبرۆی زولفەقار جەستە چون هەسان ئەو چون مەسەمەن. وا چدێ وە لەیل برۆ خەمجەنگی وە ڕیزەی مەتەی مژەی خەدەنگی وە نیشان کەرۆ دڵی وە نیشان کەرۆ دڵی خەمینم دەم بنێ و هوونی دڵ وە بێدەنگی تا حاڵ مەردنم وە خەم گۆشم کەر باوەش کەر تا بوود جوان جەکۆشم کەر دوعاخوازی کەر جە سەفەر گڵکۆم وەزەم وە چێر سەنگ خاس گڵپۆشم کەر با کێل مەزارم سەنگێ سیا بۆ جە کێل مەردم خەیلێ جیا بۆ نامی قاتڵی ئەم سیاچارەی وە نەقشی مانی جێ کەندیا بۆ. ژانی خەرکەمان. بەدری پڕ نووری جەماڵت تاو بە تاو هەر بەدری پڕ نووری جەماڵت تاو بە تاو هەر پڕ دەبێ زوڵفی ئاڵۆزی سیاهت داو بە داو هەر چڕ دەبێ ماڵی باخەوانەکەی تۆ ئاوەدان بێ سەد کەڕەت سێوەکانی خەڵفی باڵات ناو بەناو هەر خڕ دەبێ. باخی من گەر لێی بنێژی 100,000 داری بەری نایبینم بارێ بەری بێ ساڵ بە ساڵ هەر زڕ دەبێ. بولبولی خۆشخوان لە باخا ناگەڕێ کوا چڵ بە چڵ دەنگ و ئاوازی نەماوە باڵ بە باڵ هەر کڕ دەبێ. نووری بیناییم لە دەست دا نووری بیناییم نەهات نوور و نوور نابن بە نوورێ نوور بە نوور هەر گڕ دەبێ. تەیری بەدبەختیم لە پۆلا ناحەسێ باڵێ بە جەم واشە لێی داوە تەریوە دوور بە دوور هەر بڕ دەبێ. ماڵ و ماڵاتم وەلا نا کەوتمە شوێن کاری مەحاڵ پێی نەگەشتم وا ئەمیشم کەم بە کەم هەر قڕ دەبێ. تاکو مەیلی سەرسەڕی تۆ ئاهی سارد کێشێ بە من ئەشقی دڵ مارە و لە سەرما دەم بە دەم هەر سڕ دەبێ. خاڵی نابێ سەر لە خاڵی پڕ لە خەم ئەخولێتەوە گەرچی خامۆش و خەیاڵە جار بە جار هەر غڕ دەبێ. هەرچی ئەڕوانم لە لوتفت ئاشتەوایی ناوەشێ ڕووبەڕوو ئاوا ئەڕوانی قار بە قار هەر شڕ دەبێ. هەست و نەستی من کە بەستی پێچی پرچی تارتە تا گوشاری دەی بە دووری جەم بە جەم هەر وڕ دەبێ. دڵ کە تامی خەم دەنۆشێ تا بە کەی خەمخانە بێ ناگرێ بەرگەی خەمێتر ژەم بە ژەم هەر مڕ دەبێ. پێپەتی وێڵم بە دووتا هەرد بە هەردوو کۆ بە کۆ پا شەقار شەقاری تاتم تات بە تات هەر دڕ دەبێ. قامەتی لار و لەوێرم شەکەتە ئەمما شەکەت تاقەتی لەبەر بڕاوە سات بە سات هەر جڕ دەبێ. ئەوە ئێستاش لەم ڕێیەدا کە وەستاوم وا تێنەگەی پەیکەرێکی بێ هەناوم. حەزم ئەکرد بەر لەوەی کە بڕۆمەوە. نازدارەکەم لە پێی کێکا بتخۆمەوە. شاعیری خۆشەویست سەروەر غەمبار با بفەرمێ بۆ خوێندنەوەی دەقەکانی. ئێوارەتان باش، هەموو لایەک بەخێر بن. نازانین لە لە کەم موئەساتی ئەم گەلەمانە دەست پێ بکەین لە شەهیدەوە لە پێشمەرگەوە لە زۆری نەیارمانەوە هەنی شتەکانمانەوە زۆرە نازانین زۆرە لە شاعیران هەندێک شتیان وت با ئێمە نەچینەوە سەر ئەوینە نەیار لولەی چەکی نەیارانم هەرچی بکە بۆ قڕبوونم قەت پێ ناگا. بۆ خەونی گڵاوی ئەوان چی هەڵواسین یا سێدارە بۆ ملی من قەت پێ ناگا. چونکە کوردم چونکە کوردم کوردبوونیشم لا پیرۆزە هەتا ماوم تەرکی نادەم لەت لەتم کەن گەر بگەوزێم لە خێناو. چ لە باکوور یا لە باشوور ڕۆژەڵات بێ یا ڕۆژئاوا. خۆری ئاواتی ئەم گەلەم هەرگیز ون نابێ لە چاوە. ئاڵا ئاڵام نابێ ژێر دەستە بێ لێگەڕێن با شەکاوە بێ. دەبێ بۆ ئەم زوحاکانە کوردیش هەمیشە کاوە بێ. با بڵند بێ لە ئاسمانی گەشی جوانی نیشتیمانە. گەلێک خاوەن ئاڵا نەبێ نەقسی هەیە لە ئیمانە. ئاڵا شەرەفێکی قورسە. بۆ ئایندەمان پیرۆزە پەیامێکە بۆ نەیاران چونکە ڕەنگی گەل و هۆزە. بایا دێنەوە سەر ئەوین. چارەنووس تۆ بووی ژینی منت خۆش کرد ئەی ئێستا بۆی شێوێنی کوا بەڵێنی پێکەوە بوون کوا نامە و ڕاز و نهێنی ئێستا من ڕوو لە کوێ بکەم کوێ بکەم بەلانەی ژینم کە تۆ دڵم پڕکەی لە خەم لێم دەشێوێ پێکەنینم تۆ کە دەزانی بە حاڵم لە پای چی ئەم دابڕانە سەیری گوڵی خۆشبەختی من گیرۆدەی دەستی خەزانە چیتر حەزی ژینم نابێ گەر لە دابڕانت سوور بی چۆن بتوانم دڵم خۆش بێ کە تۆ لە ئەوینم دوور بی؟ بیرتە سەرەتای ناسینمان چۆن هەوری ڕەشمان ڕاماڵی کە خەندەمان بۆ یەک دەکرد بێ ئازار و دەرد و تاڵی ئێستاش خەڵکی وا دەزانن من و تۆ مەموزینێکین وا هەست دەکەن بۆ تەوافی ئەم ئەشقە لەسەر دینێکین دە چیتر ئازاری مەدە دڵی شکاوی پڕ خوێنم با لە ئاوێنەی ڕوخسارتا کەمێ خۆمی تیا بنوێنم بەس ناحەز بە دڵم خۆشکە بە تۆران و بە جودایی چۆن ناترسی لە قەدەرێک ژینمان بێنێتە کۆتایی زۆر سپاس بۆ هەموو لایەکتان. چینە لای ئەو خەڵاتانە کە دانراوە بۆ شاعیرە خۆشەویستەکان. جەژن جەژن لە لای من. جەشن لە لای من دیداری تۆیە. بەڵێ گیان تۆ کاک سەنگەر. جەژن لە لای من دیداری تۆیە. جەژن لە لای من دیداری تۆیە. لەوە بەولاوە گشتی درۆیە. نە بانگم ئەکەی نە خۆ دێی بۆ لام. ئیتر جەژنی چی شای شیرین کەلام. بێرە بەر دەرگام لە باتی جگلێت. دڵەی بێنازم ئەخەمە ژێر پێت. تا تۆ نەبینم تا تۆ نەبینم جەژنم بۆ چییە؟ لە ئاسمانی من مانگی لێ نییە. هەر کات دەرکەوتی لە لای من جەژنە. خۆم دابارم بە چەشنی ڕێژنە. بە نوقڵی شادی بە نوقڵی شادی دڵت خۆشەکەم ئەوسا شەرابی جەژن نۆشەکەم. قوربانتان زۆر زۆر سپاستان ئەکەم. ئەڵبەتە زۆر زۆر خۆشحاڵ بووین لەگەڵ هەموو ئێوەی قەدرگران و پایە بەرزدا زۆر زۆر سوپاس کە تا ئەم ئان و ساتە بەو ڕۆحیەتە بەرزەوە لەگەڵمانا مانەوە و سوپاس بۆ کاک جەزای خۆشەویست کە هەمیشە گەورەیی نواندووە زۆر زۆر سوپاس دەکەین سوپاس بۆ کاک ئالانی خۆشەویست کە بە ئامێرە لەگەڵمانا بوو زۆر زۆر سوپاس بۆ فۆتۆگرافەرە ماندوو نەناسەکان مامۆستا ئەکرەم خاتوو پرشنگ کاکە دیاری هەموو ئەو ئازیزانەی تر سوپاسیان ئەکەین بۆ ماندووبوونی هەمووان سوپاس بۆ شاعیرە پایە بەرزەکانمان کە بە دەقە جوانەکانیان توانیان مەراسیمەکە ئێجگار جوانتر بکەن ئێستاش ئەو خەڵاتانە کە دانراوە بە خۆشەویستی و حورمەت و ڕێزێکی زۆر زۆرەوە پێشکەش لە سەرەتاشا داوا لە زۆر بەڕێز بەڕێوەبەری کتێبخانەی ئەوقاف مامۆستا کەوسەر محەمەد دەکەین با فەرموێ خەڵاتی ڕێزلێنان پێشکەش بە مامۆستا ئەمین سەپان بکات بە حورمەت و ڕێزێکی زۆرەوە. زۆر بەڕێز خاتوو گوڵزار فەرەج بە خەڵاتی ڕێزلێنان پێشکەش بە مامۆستا ئیسماعیل تاڵەبانی بکا بە حورمەت و ڕێزێکی زۆرەوە. مامۆستا محەممەد پاپشی خۆشەویست بە حورمەت و ڕێزێکی زۆرەوە خەڵاتی ڕێزلێنان پێشکەش بە خاتوو سەمیرە ساڵح بکات. خاتوو سەمیرە با بفەرموێت. زۆر بەڕێز کاک شێخ جەلیل خەڵاتی ڕێزلێنان پێشکەش بە خاتوو نەسرین تەنیا بکات با بفەرموێت. مرۆڤێک تا سەر ئێسقان عاشق و میهرەبان و جوان مامۆستا محەممەد ئیمامی خۆشەویست با فەرمێت خەڵاتی ڕێزلێنان پێشکەش بە دێنشین قەرەداخی مامۆستا خۆشەویست بکات. ئەڵبەتە مامۆستا محەممەد ئیمام یەکێکە لە هەرە مرۆڤە جوانەکان کە هەمیشە لە لای ئەدەبیات و شعر و جوانی. مامۆستا چالاک سۆفی خۆشەویست با خەڵاتی ڕێزلێنان پێشکەش مامۆستا نامۆ پێنجوێنی بکات. مامۆستا ئازادی بەڕێز با فەرمێ خەڵاتی ڕێزلێنان پێشکەش بە کاک کاوەی شێخ سەلام بکات. مامۆستا ئازادی بەڕێز لە ڕێکخراوی ئیستەڵا فەرموێت.